بۆنی بیسییان زۆر ڕۆژی ڕێککەوتنامی جیانی مافەکانی منناڵان ئێمە و کوڕێکخراوەکەمان باوکاری ڕێکخراوی سیدیەوە هەڵساوین بەدابەشکردنی کەرەستەی پزیشکی بەسەر مناڵانە دەمامک و فڵچە و مەعجوونی ددان وەروەها تیمێکی تایبەتی ڕێکخراوەکەمان هەمووی نزیکەی دەکەسە بن دکتۆری ددانن ئەمڕۆ پشکنین و ئیڤێنتی دەموودانی مناڵانیان کردووە. ئیشەکە بۆ دوو ڕۆژ بەدەوامە بێ ئەمڕۆ لە قەزای کەلار بووین و سبێنین ئەگەر کەش و هەوا گونجا لە ناحی ڕزگاری ئەم چالاکیان ئەنجامەدەین. ڕۆژی پەسەندکردنی مافەکانی مناڵانە ٢٩٨٨ لەلایەن نەتەوە گرتووەکانەوە چووە قۆناخی جێبەجێکردنەوە و ئەمڕۆ ڕۆژێکی گرنگە بۆ مناڵان وەداوە لە حکوومەتی هەرێمی کورسان و پەرلەمانەکەین هەنگاوی جدی بنا بۆ چەسپاندنی مافەکانی مناڵان لە کوردستاندا و لە عێراقیشدا.